بەگوێرەی حاڵەتەکانیان بەگوێرەی ئەو نەخۆشیانەی کە تیانە دەرەکەوێ و نیشانانی کە دیانە دەرەکەوێ وەکو ئاماژەمان پێیامانە ڕێژەیەکی زۆریان تووشی نەخۆشەکانی دەردرا و ڕژێن و غودەکان و تەنبەڵی غود و ئەمانە ئەبن تووشی ئەسکە نەرمە ئەبن تووشی کێشەی چاوە بن لەناو نەخۆشی باوەکانیانە نەخۆشیەکانی دڵ کەیتر ئەمانە بەگوێرەی نیشانەکانیان پزیشک گومانەکات و فلان بۆ نمونە تەنگە نەفەسە بێ لێو دەست و پەلەکانی شینە بێتەوە ڕەنگیە گۆڕی ئەمانە زیاتر گومانی ئەوە زیاکەن کە ڕەنگە نەخۆشی دڵی قورسیانە بێ بۆی وەختە پزیشکێک ئەینێرێتە لای پزیشکی نەخۆشەکانی دڵ و پشکنینەکانی بۆ کاو تەماشاکرێم حاڵەتی هەیە بڕێتەوە بۆ گەشەی سەرەتایی خانە بنەڕەتیەکانی ناو لەشی منداڵ لە ناو مناڵدانی دایکە چونکە چەند قۆناغێکمان هەیە بۆ دروستبوونی ئەندامەکان بەشی ئەندامەکان شانەکان خانەکان لەم قۆناغانەیە بەهۆی تێکچوونی ئەو زین و خرە لە کرۆمۆسۆمیەوە زۆر جار گەشەی بۆ نمونە ڕەنگەیەکێک لە سکۆڵەکانی دڵ یان پەردەکانی دڵ خەلەلی تێبکەوێت و ئەم حاڵەتانەیان تیا دروست بێت پێش هەموو شتێک ڕێنمایی بۆ ئەو هاوسەرە بەڕێزانەیە کە لە سەرەتای دروستکردنی خێزانن وریا بن لەوەی کە ئایا مێژووی ئەم جۆرە حاڵەت و نەخۆشی لەناو کەس و کاریانە هەیە شەرنی هەر لە ناو دایک و باوکا جاروە هەیە باپیری باپیر یەکێک لە نەوەکانیان ئەبێ هەر احتیاط بخرێ پاشان شێوازێکی دروستی سکپڕی لە دایکان ئابێ پەیڕەو بکرێ خواردنی باش تەندروستێکی باشی دایکان و باوکان دوورکەوتنەوە لە مادە هۆشبەر و مادە کحولی و جگەرە و نیکۆتین و تلیاک و حەشیشە و ئەمانە هەم بۆ دایک و هەم بۆ باوکە بەرکەوتنی مادە تیشکاوەری و هەنێ سەرچاوە باس لە خواردنی پارێزرا و موادی حافظی ناو هەنێ خواردنی لە قوتونورا و ئەم شتانەیەم سەردەماکرێ پیسبوونی ژینگە خەوی باش تەندروستێکی باش بۆ دایکان و باوکان ئەمە وەکو پێش ئەوەی کە مناڵەکە ببێ ناوسکی دایکا وەکو تەندروستی کۆرپە ناوسکی دایکە پاش ئەوەی کە لە دایکە بێ مناڵە خوانە خواستە دەرکەوەم حاڵەتی هەیە ئیتر ئەو وەختە بێ سەردانی پسپۆڕەکانی ئەو بوارانە بکرێ بە تایبەتی لەناو ئەگەر بە جۆرەی کێشەکانیان ئەگەر کێشەی دەماری و ئەوانیانە بۆ لای دکتۆری دەمار و ئەگەر کێشەی دەرونی و هزریوانیانە بۆ لای پزیشکی دەرونی و نەخۆشیەکانی تریان لای پزیشکی هەناوی و نەخۆشیەکانی دڵ و ئیلاخری و پاشان شێوازی پەروەردەی تایبەت و شێوازی زیاد جۆرا جۆرەکانی چارەسەری ئەم حاڵەتانە دکتۆر وەکو خۆت کە لە دایک و